لەم تەوەرەیا باس لە هاندان و بەرەو پێشبردنی توانای گەنجان ئەکەین لە بوارە جیاوازەکاندا بە تایبەت لە بواری وەرزشی لە بواری هونەرییا و تا چەند گرنگی ئەدرێت بە توانای گەنجان بە تایبەت لە بەڕێوبەرایەتیەکانا ئێستا بەڕێوبەرایەتیەک بە ناوی بەڕێوبەرایەتی گشتی لاوانی هەرێم بوونی هەیە لەم نێوەندەیا بەڕێوبەرێتی لاوانی پارێزگای سلێمانی هەیە کە کار لەسەر توانا و لێهاتوویی گەنجان ئەکات. زۆر بەڕێز نزار ژاژڵەیی بەڕێوبەری بەڕێوبەرێتی لاوانی پارێزگای سلێمانیمان لەگەڵایە کاک نزار سڵاوت لێ بم کاتت سڵاو لە ئێوە زۆر سوپاس سڵاو لە هەموو بینەرانی کوردساتی خۆشەویست. سوپاس بۆ تۆ بەخێر بێیت با ناساندنێ سەرەتا بکەین بۆ بەڕێوبەرێتی لاوانی پارێزگای سلێمانی. بەڕێوبەرایەتی لاوانی پارێزگای سلێمانی یەکێکە لە بەڕێوبەرایەتییەکانی سەر بە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان، ئەم بەڕێوبەرایەتییە پێکهاتووە لە یانزە ناوەندی وەرزش و لاوان کە لە هەموو قەزا و ناحیەکانی سنووری پارێزگای سلیمانی دەگرێتەوە، واتە هەموو ئەو قەزا و ناحیانەی کە دەکەونە سەر سنووری ئیداری پارێزگای سلێمانی، ئێمە لەوێ ناوەندی وەرزش و لاوانمان هەیە. کار و چالاکییەکانی ئەم ناوەندە وەرزش و لاوانەنەوە بە ناوشاریشەوە و بە بەڕێوبەرایەتییەکەشەوە هەمووی تایبەتە بە خزمەتکردن بە تواناکانی گەنجان، بە هاندانی لاوان، بە پەرەپێدانی بەهرەکانیان، هەر کارێک کە گەنج حەزی لێ بێ، خولیای بێ، بیەوێ فێر بێ، دەتوانین بڵێین لە چوارچێوەی کاروچالاکییەکانی ئێمە خۆی دەبینێتەوە و ئێمەش ئەوەنەی پێمان کرابێ و پێمان بکرێ لە خزمەتیان ئابین. کەواتە ئەم چالاکیانەتان چی بوو بۆ دڵخۆشکردنی ئەوان؟ چالاکییەکانمان ئێمە ساڵانە بە تایبەتی لە مانگی سێ بە دواوە، هەرچەنە بەردەوام ئێمە کار و چالاکیمان هەیە، بەڵام لە مانگی سێوە دەست پێکات تاوەکو کۆتایی ساڵ، لەبەرئەوەی ئێمە بودجەیەکی کەممان هەیە، هەرچەنە زۆر کەمە، بەڵام لە حکومەتی هەرێمی کوردستانەوە بۆمان دیاریەکرێت، تا ئەوەمان بۆ دابین نەکرێت ئێمە ناتوانین دەست بکەینەوە بە کار و چالاکیەکانمان، جگە لەوەی کە کۆمەڵی خەڵکی تریش هاوکارمانە بەڕاستی زۆر کات لە کار و چالاکیەکانمانە، بەڵام کار و چالاکیەکانمان بواری وەرزشی ئەگرێتەوە بە هەموو جۆرەکانیەوە، لە بواری ڕۆشنبیریە، هونەری، وشیارکردنەوەی گەنجان، لە بواری تەندروستیە زۆر کات ئێمە ئەوەی پێویست بێ بەتایبەتی لە سەردەمی کۆرۆنایە ئێمە هەوڵمان دا کە زۆربەی خوێندنگەکان هەتا زۆرێک لەو شوێنانەی کە گەنجان و لاوان تیایا کۆبنەوە یان دەچوون سەردانیان ئەکرد ئێمە لە ڕووی تەندروستیەوە هاوکاریان ئەبووین بۆ پاککردنەوە و پێدانی دەمامک و ئەمانە و هەتا لە بواری ژینگەییە ئێمە ساڵانە هەڵمەتی نەمام چاندن، نەمام ڕواندن دەکەین و لە بواری هۆشیارکردنەوەی گەنجان بۆ دوورکەوتنەوە لە مەوادی موخەدر و ئەو هەموو ئەو مادە هۆشبەرەکان لەوانەشە ئێمە زۆربەی کات سیمینار ئەنجام ئەدەین گەنجان و لاوان کۆکەینەوە جا یان خۆمان هەندێ جار دەچین بۆ خوێندنگەکانیان یان بۆ ئەو پەیمانگایانەی کە گەنجان و لاوانی لێ لەوێ لە ڕێی خەڵکانی پسپۆڕەوە کە ئێمە دەستنیشانی ئەکەین هۆشیاریان ئەکەینەوە یان هەندێ جار ئەوان بانگ ئەکەین لە شوێنەکا لە هۆڵێکا کۆیان ئەکەینەوە و لە زۆر بواری ترا وەک ئاماژەم پێ کرد ئێمە هەوڵمان داوە ئەوەی کە پێمان بکرێ بۆ خزمەتی گەنجان بیکەین. بەڵێ کاک نزار ئێوە ساڵانە ئەلبوومتان هەیە بۆ کۆکردنەوەی کورتەیەک لە چالاکییەکانی خۆتان کە ئەمەی لەبەردەستی من ئەلبوومی چالاکیەکانتانە، کورتەیەک لە چالاکیەکانتانە بۆ ساڵی 2023، گرنگی ئەم ئەلبومە لە چیایە؟ ئەو ئەلبومە یەکێک لە گرنگیەکانی ئەوەیە کە بەڕاستی من خۆم لەبەرەوەی چەندین ساڵە جگە لە بوارە ئیداری و حکومیەکەیە خزمەتکردن بە گەنجان و بە لە ناو کاری ڕێکخراوەییە جا مان بیر نەچێ من پێش ئەوەی ببمە بەڕێوبەری ئەم بەڕێوبەرایەتی لاوانە لە بواری ڕێکخراوەییشا زۆر کارم کردووە و لە بواری ڕاگەیاندنیشا هەر زۆر کارم کردووە، بۆیە ئەمە زۆر گرنگە، چونکە تۆ هەر کارێک کە دەیکەی لە ژیانتا کاری شەخسی بێ یاخود کاری جەماعی بێ یان کاری حیزبی بێ یان کاری حکوومی و ڕێکخراوەییش بێ هەر کارێک بێ یەکێک لەو خاڵە گرنگانەی ئەوەیە کە تۆ ئەمە بپارێزی، ئەرشیفی بکەی، بیهێڵیتەوە، چونکە هەر یەکێک لەم کارانە، ئێستا ئەمە ئەمەی بەر دەستی ئێوە کار و چالاکییەکانی ساڵی ڕابردووە، ئەمە بۆ ساڵی 2023. بەڵێ ئەوەی 23 یە، ئەمەیان هی ساڵی 2021 ە ئەم ئەلبوومە و ئەم ئەلبوومەشیان هی ساڵی 2022 ە، یەعنی ئێمە سێ ساڵە هەموو چالاکییەکانمان، ئەو کارانەی کە دەیکەین و بەشێکی، تەبعەن زۆر لەمە زیاترە، بەڵام بەشێکی وێنەکانی دەکەینە ئەرشیڤ، ئەیکەینە ئەلبووم. ئەمە ئێستا ئەلبوومەکانی ساڵی 2021 ە، ئەگەر ئێستا هەر ئێوە یان هەر بەڕێزێکی تر سەیری بکا، یەکسەر تێئەگا کە لە ساڵی 2021 ە ئێمە چەندمان کار کردووە، چەندێک خزمەتی لاوان و گەنجانمان کردووە و لە کۆتایی هەر یەکێک لەو ئەلبوومانەشا. ئاماری ئەو ساڵەی تیایە، ئاماری کار و چالاکیەکانی ئەو ساڵە کە هەمووی بە ژمارە تیایەتی، چالاکی هونەری، وەرزشی، ڕۆشنبیری، ئەدەبی یان ژینگەیی. ئەمە وەک ئاماژەم پێکرد گرنگی ئەمە ئەوەیە کە ئەمێنێتەوە بۆ داهاتوو، دە ساڵی تریش بێ هەر کەسێک بێتە ئەو بەڕێوبەرایەتیەی ئێمە ئەگەر منیش لەوێ نەمێنم ئەڵێ تۆ چیت کردووە، ئەڵێ لە ساڵی ئەوەنەیا ئەوەمان کردووە، لە ساڵی ئەوەیا ئەوەمان کردووە، یانی گرنگە ئەرشیف کردنی هەر بابەتێک، هەر کارێک، هەر وێنەیەک لای من زۆر گرنگە و بەها و قیمەتی تایبەتی خۆی هەیە، بۆیە هەموو ساڵێ هەر لە بیدایەتەوە کە دەست دەکەین بە کار و چالاکیەکانمان، من خەیاڵم لای ئەوەیە کە لە کۆتاییا بتوانین کە چالاکیەکانمان کۆ بکەینەوە بیکەینە ئەو ئەلبومە. دەستان خۆش بێت جا زۆر بە کواڵیتیش ئەمە چاپتان کردوە هەر لە وێنەکانە کە داتان ناوە بۆ نمونە 2023 خولی کاریشتان ئێوە ڕەخساندوە بۆ نمونە خولی درومانتان کردوەتەوە گرافیک دیزاینتان کردۆتەوە ئەمانە تا چەند بۆتە هۆی ئەوەی کە هەلی کار دروست بکەن؟ زۆریش وەک ئاماژەم پێکرد ئێمە گەنج هەتا بەڕاستی من زۆر جار بە هاوڕێکانم بە فەرمانبەرە دڵسۆزەکان بە لێپرساوی ناوەندەکانم وتووە جگە لەوەی کە ئێمە ڕاستە بەڕێوبەرایەتیەکەمان ناوی بەڕێوبەرایەتی لاوانە ئیشە گشتیەکانمان هەمووی بۆ گەنجان و لاوانە بەڵام ئەوەم پێ وتوون و خۆشم کار لەسەرەوەکەم، ئەگەر جگە لە ئەوەی کە کەسێک گەنجێک کە تەمەنی لە سەروو 14 پانزە ساڵ 17 ساڵە، ئەگەر یەکێک لەوە مناڵتریش ویستی بێ بەشداری بکات لەو کار و چالاکیانەی ئێمە، با بێت بۆی ئێمە هەر لە ئێساوە هەر لە مناڵیەوە دەستی بگرین و ئەوەی کە خۆی خولیایەتی حەزی پێیەتی ئێمە هاوکار بین بۆی پەرە بە تواناکانی بەین، نەوەکا ئێمە ڕێی لێ بگرین بڵێین تۆ جارێ تەمەنت نەبۆتە گەنج و لاو تۆ ناتوانی بەشداری بکەی، لەوانەیە بە قسەیەکی ئێمە کە ئێمە ناهێڵین بەشداری بکات لەو کارو چالاکیانەمانا ئەو خەونەکەی بمرێ، ئەو بێزار ببێ، بێتاقەت ببێ یان دڵی نیگەران بێ. بۆیە کارو چالاکیە پیشەییەکانیشمان کە خولی دەلاکی ئەکەینەوە بۆ کوڕان، خولی وەک بەڕێزە ئاماژەت پێکرد خولی ئارایش دەکەینەوە بۆ خانمان، هی درومان ئەکەینەوە، لە زۆر بواری ترا ئەوەی کە بزانین ئەگەر زۆر زۆر کەمیش بێ سوودێک ئەگەیەنێ بە گەنجان و لاوان هەتا وەک وتم بە مناڵان یان هەتا ڕەنگە بە خەڵکێک کە لە سەروو تەمەنی گەنجیشەوە بێ ئێمە خزمەتیان ئەکەین. من یەک نمونەت پێ بڵێم ساڵی ڕابردوو ئێمە خولێکی ڕاگەیاندنمان کردەوە لەو خولی ڕاگەیاندنە دوو کەس هاتن یەکیان دکتۆر بوو و خێزانەکەشی هەردووکیشیان هاتن وتیان ڕاستە ئەمە بۆ گەنجان و لاوانە بەڵام ئەگەر ڕێمان پێ بەن ئێمە پێمان خۆشە بەشداری بکەین. بە خۆشحاڵیەوە من ڕێزم لێگرتن و تا ئەخیر ڕۆژی خولەکەش ئەوان ئامادە بوون کە ڕەنگە یەکێک بڵێ باشە دکتۆرە چی یاوە لە خولی ڕاگەیاندن یان تەمەنێکی هەیە بەس مادام ئەو حەزەکا بێ ئیش بکا توانای هەیە یەعنی گەنجە بە ڕەئی من ئیتر هەر هەر تەمەنێکی هەبێ ئەوەی کە تاقەتی ئیشی نییە ئەوەی کە توانای نییە ئەوەی کە حەز ناکا فێری هیچ بێ لای من ئەوە گەنج نییە بەڕاستی بۆیە ئەوەی بیەوێ حەز بکا فێری شتێک بێ ئێمە خزمەتی ئەکەین و ئەوەی پێمان بکرێ هەوڵەدەین پەرە بە تواناکانیان باشە بدەین. کاک نزار کێن ئەوانەی کە بەشدارەبن؟ ئێوە خۆتان پەیوەندی بەم کەسانەوە ئەکەن یان لە هەر شوێنێک و ئێوە ڕاگەیاندنتان هەیە کە بڵاوەکرێتەوە کە چالاکیەکی لەو جۆرە هەیە دواتر پەیوەندیتان پێوە ئەکرێ؟ هەر بۆ نموونە لە ساڵی 2023 کۆی چالاکیەکانتان وەرزشی 107 چالاکیتان هەبووە، لە سیمینار وۆرکشۆپ 66 چالاکیتان هەبووە، لە هونەری 43، تەندروستی 25 چالاکیتان هەبووە، لە پیشەیی 48 چالاکیتان هەبووە، بە هەمان شێوە بە زۆرە چالاکیەکان هەمووی ناخوێنرێتەوە. ڕاستە. لە کوڕانە 12124 کەس تەنها لە پارێزگەی سلێمانیە بەشداری چالاکیەکانی ئەوەی کردووە. ئەمەی پارێزگای سلێمانی، ئەمە دیارە بە قەزا و ناحیەکانیشە. باشە، لە کچانیشا 5180 کچ بەشداری چالاکیەکانی ئەوەی کردووە کە کۆی گشتی کردوێتیە 17304 لاو کە بەشداری چالاکیەکانی ئێوەی کردووە. کێن ئەو کەسانەی کە بەشدارەبن؟ زۆربەی خوێندکارە و بەشێکی زۆریشی بە تایبەتی لە خولە پیشەییەکانە یان لەو خولانەی کە بۆ هۆشیارکردنەوەی گەنجانە، ئەمانە ئەوانەش تیایا بەشداریەکن کە خوێندکار نین، ڕەنگە زۆر کوڕی تیابێ کاسب بێ، زۆر کچی تیابێ ئیشکەر بێ، یان ژنی ماڵەوە بێ، یان کچی ماڵەوە بێ، یان لە شوێنێکا کارەکا. ئەم گرنگی ئەمە وەک ئاماژەم پێکرد بیدایەت کە خۆی بۆ خۆی ئەرشیف کردن زۆر گرنگە لە هەر بوارێکا بێ، دووەمیش ڕاگەیاندنیش زۆر گرنگە بۆ ناساندنی هەر کارێک کە تۆ ئەنجامی ئەدەی. ئێمە لە ڕێگای پەیجەکانی خۆمانەوە. خۆشبەختانە ئێستا لە ڕێی فەیسبووک و ئەنستاگرام و زۆرێک لەو پەیجە کۆمەڵایەتیانەوە تۆ توانی هەر کارێک کە بتەوێ خەڵکی بۆ کۆبکەیتەوە، گەنجی بۆ کۆبکەیتەوە یان ڕای بگەیەنی کە تۆ کارێکی وا ئەکەی، دەتوانی لەو ڕێگەیەوە بەکاری بێنی و زۆر زۆر سوودی هەیە و بەڕاستیش هەم ئەو بەڕێزانەی کە لە بەڕێوەبەرایەتیەکەمانن هەم یان فەرمانبەرەکان یان هەتا لێپرساوی ناوەندەکانی دەرەوەی شار ئەمانەش خۆیان ئەکتیڤن یانی لە ڕێگەی عیلاقاتەکانیانەوە و خۆشم لە ڕێگەی پەیوەندیەکانمەوە و بەڕاستیش لە ڕێگەی ئەو پەیوەندیانەی کە لەگەڵ کەناڵەکانی ڕاگەیاندن هەمانە چ بە نووسراو، بینراو، خوێنراو هەوڵمان داوە بۆ چالاکیەکانمان هەتا بۆ کۆتایی چالاکیەکانمان زۆربەی کات زۆربەیان ئامادە بن بە سوپاسیشەوە کە نەڵێم خۆم لێرەم ئێستا بەڵام کوردساتیش زۆربەی کات لە زۆرێک لە کۆتایی چالاکیەکانمانا ئامادەیە و هەموو کەناڵەکانی تیش وەش وەک ئاماژەم پێکرد کە ئێستا ڕەنگە سوپاس بۆ خوا زۆرن ناتوانین ناوی هەموویان بێین بۆی کەس گلەییمان لێ نەکا. هەموویان هاوکارمانن یانی ئەمانە خۆی ڕۆڵێکی گرنگی هەیە بۆی کە گەنج بزانێت تۆ چی ئەکەی لە ڕێگەی ئەوانەوە کە ئێستا زۆربەی گەنجان هەتا دایک و باوکی بەشێک لە گەنجەکان ئەزانن ئێمە چیمان کردووە لە ڕابردووە زۆر جار کە ئەمبینن لە شوێنێ یان هەتا یەنە کە ناو بەڕێوبەرایەتەکەمان ئەڵێ کاک نزار نزار ئەوە بەتەمانین فڵان دەورەمان بۆ بکەنەوە فڵان ئیشمان بۆ بکەن ئیتر منیش بەپێی ئەوەی کە ئەزانم ڕاستە یان ئەتوانین کەی بۆیان بکەینەوە وەڵامیان ئەدەمەوە بۆیە ڕاگەیاندن ڕۆڵێکی گرنگی هەیە لەوەی کە تۆ بتوانی کار و چالاکیەکانت هەم بڵاو بکەیتەوە بیناسێنی و هەم بتوانی گەنج و لاو و مناڵ و بەتەمەنیشی بۆ کۆبکەیتەوە. باشە جا یەکێ لە کۆتا چالاکیەکانتان کردنەوەی خولێکی بێ بەرامبەری مەلە بووە بەڵێ. بۆ مناڵان. بەڵێ ڕاستە. هەر لە ئێستایە لەم هاوینەیە هەتاکو پشوویان ماوە ئایا بۆ نمونە خولی تریان بۆ ئەکەنەوە یان خول دواتر بۆ مناڵان بە تایبەت بۆ بۆ نمونە وانەکانیان؟ یان وەرزشی. ئەمەوێ ئاماژە بە یەک خاڵی گرنگ بەم کە ئەویش بەڕاستی دەتوانم بڵێم گرنگە، بۆچی؟ ئێمە هەموو ئەو خولانەی کە ئەیکەینەوە هەر هەمووی بێ بەرامبەرە. بۆ هیچ خولێک چ ئەوانەی لە ناوشار دەیکەینەوە چ ئەوانەی لە قەزا و ناحیەکان ئەیکەینەوە یەک دینار کە با بڵێین زۆر جار دەوترێ قیمەتی نییە، بەڵام خۆی پارە هەرچەندێک بێ قیمەتی هەیە، ئێمە لە هیچ بەشداربوویەکی وەرناگرین و زۆربەی کات لە هەموو خولەکانیشا ئێمە ئاو و شیرینی و چا و ئەوانەشیان بۆ ئامادەکەین. بۆچی؟ لەبەر ئەوەی کە زۆر جار دەبیستین لە خول دەکرێتەوە لە شوێنی تر، بۆ نموونە ئەو خولی ڕاگەیاندنەی کە پێشتر باسم کرد، هەندێک کەناڵ و هەندێک شوێنی تری کاتەوە پارەیەکی زۆر لە گەنجێک وەرەگرێ کە ڕەنگە خۆی 10,000 دینار لە گیرفانیا نەبێ، ئەمێ 100,000 دیناری لێ وەرەگرێ، 100 دۆلاری لێ وەرەگرێ و ڕەنگە ئەوەی کە ئەو وانەشی پێ ئەڵێتەوە خەڵکێکی پسپۆری تایبەت نەبێ. بەڵام ئێمە لە ڕێی دووسێ دکتۆری شارەزای بواری ڕاگەیاندن لە زانکۆی سلێمانی کە بە سوپاسەوە لێرەوە سوپاسیان ئەکەم کە هاتوون وانەکانیان وتۆتەوە، ماوەی دە ڕۆژیش پێمان وتونەتەوە یەک دیناریشمان لێ وەرنەگرتوون، زۆر باشیش سوودمەند بوون. ئێمە. هەدەفی ئێمە، ئامانجی بەڕێوەبەرایەتی لاوانی سلێمانی، بەڕێوەبەرایەتی گشتی لاوان، وەزارەتی ڕۆشنبیری ئەوەیە کە ئێمە بتوانین خزمەتی گەنجان بکەین. ئامانجی ئێمە ئەوە نییە پارەیان لێ وەربگرین. بۆیە هەموو خولەکانمان بێ بەرامبەرە. لە پاڵ ئەم خولانەی کە کردوومانەتەوە، ئەو خولی مەلەوانیە کە بەڕێزە ئاماژەت پێ کرد، تا زۆرێک لە برادەران وتیان کاک نزار تا ئێستا شتی وا نەکراوەتەوە بە بەلاش خەڵک فێری مەلە بکرێ. ئێ وتم قەی چێکە ئێمە با بیکەینەوە ببێ بە نەریتێک بۆ هەر پارە لە خەڵک وەربگرین. ئەمەی ئیمساڵمان تەجروبەی یەکەممان بوو، بەڵام بەرنامەمان هەیە کە ئەمە بیکەینە ساڵانە، بە تایبەتی کە وەرزی هاوین نزیک ئەبێتەوە. ئامانجەکەشمان ئەوەیە کە بە ڕاستی ساڵانە بە داخەوە کۆمەڵێ خەڵک لە دەریاچەکانا، لە مەلەوانگەکانا خنکێ، یان زۆر کەسی تر هەیە تەندروستی باش نییە بەڵام مەلە نازانێ کە پێویستە مەلەکردن بۆ تەندروستی مرۆڤ زۆر زۆر بەسوودە و جگە لە هەموو ئەم لایەنانە زۆر جار بۆ ئارامی مێشکیش مەلەکردن زۆر پێویستە. ئامانجمانە کە ئەمانە بکەین بۆ ئەوەی بتوانین خزمەتێکی گەنجان و لاوان بکەین، لە ساڵی داهاتووە پەرەی زیاتری پێین و لە پاڵ ئەمانەشا ئێمە بەرنامەی ترمان هەیە بۆ ئەوەی بتوانین لە ڕێی کۆمەڵێک چالاکی ترەوە چ بۆ ئیمساڵ و چ بۆ ئەگەر خوا عومری یا و تەمەن بوو بۆ ساڵی داهاتووش. باشە کاک نزار ڕەنگە گەنجانێک هەبن کە تەنیا کاریان گلەیی کردن بێ کارم نییە پارە نییە ئیش نییە تەعینات نییە ڕاستە. ئێستا شوێنێک هەیە بە ناوی بەڕێوبەرایەتی لاوانی سلێمانی با بڵێین چۆن پەیوەندی کەن بە ئێوە وە چی بۆ گەنجانە ئەڵێی کە تەنیا دانیشتوون لە کاتێکا بەڕێوبەرایەتی لاوانی سلێمانی هەیە کە فێری پیشەیەک دەکات هەر هیچ نەبێ فێری پیشەیەک دەکات ئەتوانی دواتر گرنگی زیاتری پێ بەیت خۆت لەم پیشەیە ببینیتەوە. لە هەموو ئەو خولانەیە من ئەمە ئیزافەتەن بۆ پرسیارەکەی بەڕێزت جگە لەو وانانەی کە پێیان دەوترێت تایبەت بە خولەکان من هەندێ جار بە بەو پێی کە تەجروبەیەکم هەیە لە ژیانا تەجروبەیەکم هەیە لە بواری ڕێکخراوەیی و حکوومی و حیزبی و هەموو ئەمانەیە بەشێکی کەم دائەنێم دە دەقە چارەکێک بۆ ئەوەی ڕێنمایی ئەو گەنجانە بکەم ڕێنماییەکە چییە ڕێنمایەکە ئەوەیە کە هیچ ئینسانێ لە خۆوە شتی بۆ نایەت. ئێستا ئەمەی من و ئەوەی بەڕێزتان و ئەو هەڤاڵانەمان کە لە پشت کامێرەن و ئەوانەی کە لە دەرەوەش کارەکەن لە خۆوە بۆیان نەهاتووە. بە هەوڵ و ماندووبوونی خۆیان، بە پشتیوانی کەسوکارەکەیان، بەوەی کە کەسێک دەستی گرتوون، ئنجا بە هەوڵ و قوت و ویستی خوا ئەمانە بەدی هاتووە. ئەگەر من هەر لە ماڵەوە دابنیشم بڵێم وەڵا من هیچ ئیشم دەست ناکەوێ، هیچ نازانم، هیچ فێر نابم، ئێ هەتا ئەمرم قەت هیچ فێر نابووم ئیشیشم دەست ناکەوێ. بۆیە ئەوەیە کە تۆ هەوڵ بدەی. ئەو گەنجانەی کە تاوەکو ئێستا هەوڵیان نەداوە، لە ماڵەوەن یان کارێکیان دەست نەکەوتووە، با بچن لە ڕێگەی شوێنێکەوە یان بێن لە ڕێگەی ئەو خولانەی ئێمەوە، فێری دەلاکیە بێ، فێری دارتاشیە بێ، هەندێ جار خولی چاککردنەوەی مۆبایل و زۆر شتی ترەکەینەوە، مۆسیقا یان ڕاگەیاندن کە ئێستا ڕاگەیاندن بەوەی ئاماژەم پێکرد بیدایەت، خۆشبەختانە یەک دنیا کەناڵی ڕاگەیاندنی بینراو و بیستراو و خوێنراو و ئەمانە هەیە ئەتوانێ لە لە خولێکا لە دەورەیەکا کەمێک فێر بێ لە خولێکی ترا کەمێکی تر فێر بێ دوای ئەوە وەختێک ئەزانێ لە ماوەی پێ شەش مانگا شتێکی بنیات ناوە بچێتە هەر دەزگایەک لەوانەیە وەری بگرێ ببێتە ئەوەی کە هەلێکی کاری بۆ خۆی دەست کەوتووە بۆیە من بەڕاستی هەر لێرەشەوە لەم کەناڵە ئازیزەوە داوا لەو گەنجانە ئەکەم کە تاوەکو ئێستا ئیشێکیان نیە یان بەهرەیەکی کەمیان هەیە و توانایان زۆر نیە با هەوڵ بدەن لە ڕێگەی ئەم خولانەوە توانا پەرە بە تواناکانیان بدەن و هەروەها هەوڵ بدەن لە دەرگایەک نا لە دوو دەرگا لە شەش دەرگا بدەن تا ئەو کاتەی کە ئیشێکیان دەست ئەکەوێ بەڵام نابێ یەکسەر هەوڵ بدا پارەیەکی زۆری دەست بکەوێ ئەمەش یەکێکە لە کێشەکانی ئێمەی مرۆڤ ئێمە ئەمانەوێ هەمیشە کە کارێکمان دەست ئەکەوێ لە شوێنێک یەکسەر بە بڕێک پارەی زۆر دەستمان بکەوێ ئەوەی کە یەکێک بە 2-3 هەزار دۆلار دەستی ئەکەوێ من کە سەرەتامە ئەمەوێ یەکسەر ئەوە بێ نەخێر تۆ لە سەرەتاوە دەست پێ بکە چونکە ئەوەی کە دەست ئەکەوێ ئەگەر 100 دۆلاریش بێ لە مانگێکا بدرێ بە تۆ بەڵام تۆ گەر ئەو کارە نەکەی 100 دۆلارەکەت دەست ناکەوێ کەواتە کارکردنەکەت باشترە لەبەرئەوەی هەم تەجروبەیەکی زیاتر پەیاکەی و هەم دەخلێکی کەمیش دێتە گیرفانت وەکو گەنجێک و زەختێک لەسەر دایک و باوکت کەمتر ئەکەیتەوە. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ کاک. سوپاس بۆ ئێوە. بۆ بەڕێزت وە بۆ هەوڵ و خزمەتە جوانەکانتان.